لە هەفتەی چوارەمی خولی پلەدووەکانی کوردستان و لە کۆمەڵی سێم یانەی چۆمان لە نێویاریگای خۆی میوانداری یانەی جیهانی کرد. سەرەتا یاریەکە یانەی جیهان بە ئاستێکی بەرزتر یاریان دەکرد و توانیان لە خولەکی چل لەلایەن یاریزان ئەحمەد خورشید گۆڵی یەکەم تۆمار بکەن. بەڵام ئەم پێشکەوتنەی جیهان زۆری نەخایاند و لا خولەکی 34 سامی حوسێن توانی گۆڵی بەرامبەر بۆ یانەی چۆمان تۆمار بکات. گێمی یەکەم بەم ئەنجامە کۆتایی هات. گێمی دووەمی یاریەکە دەستی پێکردەوە و دوای چەندین گۆڕانکاری لە پێکهاتەی هەردوویانە یاری بەردەوامی هەبوو. یانەی چۆمان بەهێزتر دەرکەوتن و یاریزان عیسا محەممەد توانی لە خولەکی 70 گۆڵی دووەم بۆ چۆمان تۆمار بکاتەوە و گەیلان زوبێریش لە خولەکی 84 گۆڵی سێمی یاریەکەی بۆ یانەی چۆمان تۆمار کرد و یاری بە ئەنجامی 3 گۆڵ بەرامبەر بە گۆڵێک بە سوودی چۆمان بەکۆتا هات. یانەی جیهانیش هۆکاری شکستەکەیان دەگەڕێنێتەوە بۆ نەبوونی یاریگا و خراپی دۆخی دارایی یانەکە. ئەلحەمدوللا و شکر ئەو ڕوتوانیمان سەرکەوتوو بین. ئەدای یاریزانەکانمان زۆر ڕازی بووین بە ئاست و بە ئەنجام توانیمان لە نەو یاریگای خۆ پاڵەوانانە بزەنگن یاریزانەکانمان ئەمان توانی گۆڵی زیاتر بکەین. بەڵام پەلەپەلی زۆری یاریزان و پەرۆش لۆ گۆڵکردن بۆ هۆکاریەوەی کە هەرتەنها سێ گۆڵ بکەین. سەرەتای گێمی یەکەم کە دەستمان پێکرد ستریژەش زۆر بە یاریزانەوە دیار بوو، هەتاکەت نەناو کەش و هەوای یاری لە تۆپێکی سابت گۆڵێکمان خوارد. بەڵام زوو توانیمان گۆڵی بەرامبەر بین و لە تایمی دووەم دوو گۆڵی دیکە بکەین و توانیمان سەرکەوتوو بین. ئەلحەمدوللا. بەڕاستی ئەمن سەرەتا دەگرم و بۆ خۆ ئامادەکردنی تیپەکە. ئەمە دوایانە بین لە هەولێر و دەتوانم بلم لە گژیانەکانی کوردستان خۆمە ئامادە کرد. پاش ئادار نەورۆز دەستمان بە کۆکردنەوەی یاریزانەکان کردووە و دواتریش نەبوونی یاریگا گەورەترین کێشەی مێ بوو. ئەمە ڕۆژێک لە پارچی ڕۆژەک یانەی هەولێر ڕۆژێک یانەی پێشمەرگە هەولێر ئەوانە هاوکاری مەیان کردیە. یعنی بە شێوەیەکی زۆر دەردەسەری ئەو تیپەمان خرکردیتەوە و هەر ئەوەندەش دەکرێتن ناشکرێتن ئەمە بە پرەپارە چکەم بتوانین منافەسەی چێبرچی ئەو یانانە بکەن. کەمترین یانە هەنە چۆمان بڕپارە چکەم سێقاتی مەی سەرف کردیە. نادی چوار کۆنە بە 100 ملیۆن سەرفی کردیا. دەستخۆشی لە یاریزانەکان دەکەم. بەڕاستی تا دوا ساتەکان چێبرچێکی توندیان کرد. دەستخۆشیان لێ دەکەم. بەم سەرکەوتنەی یانەی چۆمان کۆی خاڵەکانی بۆ 5 خاڵ بەرز کردەوە و یانەی جیهانیش کۆتایی بە یاریەکانی هاتوو بە 3 خاڵ هیوای سەرکەوتنی بۆ قۆناغی داهاتوو لەدەستدا. ئازادۆمەراوەی کەناڵی ئاسمانی پەیام قەزای چۆمان.